سبارت بکوبنەوەی ئەمڕۆ دیارە لەم ماوانەی ڕابردووە حاڵەتی کوشتن لە شاری هەولێر یعنی کۆمەڵێک حاڵەت ڕوویان داوە بە پێویست زانراوە لەسەر یادداشتی بەڕێز ئەندامی چێنجومن ئەمڕۆ بانگهێشتی بەڕێوەبەری پۆلیسی هەولێر کراوە بۆ ئەوەی ڕوونکردنەوە لەسەر ئەم حاڵەتانە بدا یعنی مەوەکارانە چین چی لە پشتیەوەیە و بەرنامە و پلانی دەستگای ئەمنی چییە بۆ ئەوەی ڕوبەڕووی ئەم حاڵەتانە بێتەوە پەرە نەسێنێتن دیارە گفتوگۆ لەسەر ئەم بابەتانە کرا خاڵێکی گرینگە یعنی بەڕێزیان باسی کرد مەسەلەی ڕووبەڕووبوونەوە و بڕیاردانە لەسەرەوەی کە دەستیان پێکردووە حملەیەک بەرامبەر داماڵینی چەک لە هاوڵاتی سادا چەک هەڵگرتن بەبێ مۆڵات و ئەوانەی کە مۆڵەتیشیان پێ لە شوێنی گشتیە شوێنی قەڵەباڵغ لە شوێنێکە کە لە دام و دەستگای ڕسمی نیە کە پێویستی پێبێ بۆن من ئێمە کاتێککە مۆڵەت بە خەڵکانێک دەدرێت بۆ چەک هەڵگرتن کۆمەڵێک تایبەتمەندی خۆی هەیە ناکرێ مەسەلەن ئەم خەڵکە بە چەکەوە بڕۆ بۆ شوێنی گشتی ناکرێت لە کافتریایەکانە گەند چەکی پێبێ یعنی ئەم حاڵەتانە هەمووی بوونی هەبووە یعنی کۆمەڵێک پلان و بەرنامەیان هەبووە ئەمانە ویستویانە لەم هەفتەیەش کە جێبەجێ کراوە کۆمەڵێک حاڵەتی گرتنی ئێزگار زۆر هەبووە لەسەر چەکەڵگرتن خودی خۆم کۆمنتم هەبووە لەسەر بابەتەکە باسی ئەوم کردووە کە دەبێت هەمومان بەرامبەر بە یاسا یەکسان و ملکەز بین چونکە ناکرێ بەڕاستی کەسانێکی دەست ڕۆیشتوو حزبی مەسولین کۆمەڵێک خەڵک بەناوی پاسەوان و کۆمەڵێک خەڵک بەناوی دەرگەوان و کۆمەڵێک خەڵک بەناوی خزم و کەسیە کۆمەڵێک چەکی پێە منی ئاسایی نەتوانم چەک هەڵگرم کاتێک ڕوبەڕووی هەر کێشە مەشاکلێک دەمەوە ئەو بە چەک ڕوبەڕوومە بێتەوە